لەناو زانکۆکان بۆ مەسەلەی بەهێزکردنی بەشداری گەنجان. بە ئامادەبوونی نوێنەری زانکۆکانی هەولێر و ڕێکخراوە مەدەنییەکان، یەکەمین دیداری زانکۆکانی هەولێر کە لەلایەن ڕێکخراوی چاوی زانکۆ سازکرابوو بەڕێوەچوو. ڕێکخەریکی دیدارەکەش دەڵێت، ئامانجیان ئەوەیە لە داهاتوو زانکۆکانی هەرێم و کوردستان وەکو ناوەندێکی بڕیار ڕۆڵی خۆیان ببینن. ئەم دیدارە بۆ بەهێزکردنی ڕۆڵی زانکۆ لە ژیانی گشتیدا، چۆن ڕۆڵی زانکۆ بەهێز بکەین لە دەرکردنی بڕارە سیاسیەکان و ئەو بڕیارانێک کە بڕیاری استراتیژین کە پێویستە زانکۆ ڕۆڵی هەبێ و چۆن زانکۆکان وا لێ بکەن کە پێکاتەکانی ناو زانکۆ بەشداری پێ بکە. بۆ نمونە ئێمە لەم چوارچێوە پرۆژە یاسای دیاریکردنی قوتابیان و خوێندکارانمان دیاری کردووە کە ئەمە ئێستا لە پەرلەمانی کوردستان و لە قۆناغی لۆبیکردنە و کۆی ئەم دیدارانە بۆ بەرزکردنەوەی ئاستی quality ە. مامۆستایەکی بەشداری دیدارەکەش دەڵێت زانکۆکانی هەرێم لە ئێستادا توانای کاریگەری و ئابووری و سیاسی و کۆمەڵایەتییان نییە، چونکە کەسانی ئەکادیمی و پسپۆڕ لە نێو زانکۆکاندا ڕۆڵیان پێنادرێت. باوەڕم وایە زانکۆ وەکو نەخۆشخانەیەک وایە بۆ وڵات کە هەموو کێشەکانی وڵات، کێشەی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی، زانستییەکان دەبێ ببرێنەوە لە زانکۆدا چارەسەر بکرێن. کاتێک ئەم نەخۆشخانەیە موختەبەری پێویستی نەبێت، کادری پێویستی نەبێ، ئیهتیمامی پێویستی پێ نەدرێ، ئەم نەخۆشخانەیە ناتوانێ ئەو ئەرکە جێبەجێ بکا و کاتێک ئەگەر نەخۆش نەیەوێ بچێتە نەخۆشخانە بۆ ئەوەی چارەسەر ببێ، دیسان ئەو نەخۆشخانە ناتوانێ بە زۆر بێت بە دوای نەخۆشەکە و بیبا چارەسەری بکا. زانکۆش بە هەمان شێوە، کاتێک کە حکوومەت ئامادە نییە کێشەکانی بەرێتە زانکۆ و کاتێک کە کۆمەڵگاش هەر ئامادە نییە کێشەکانی بەرێتە زانکۆ و کاتێک زانکۆ بۆ خۆشی دنیایەک گرفتی هەیە، کەواتە ئەمە وا دەکا کە زانکۆ بەو ڕۆڵە هەڵنەستێ کە هەیەتی. قوتابیان و خوێندکارانیش ناڕەزایەتیان لە دەستێوەردانی بەردەوامی حزبەکانی دەسهەڵات هەیە کە بەردەوام لە بۆنە و ئاهەنگە نەتەوەییەکانیش کەسانی حزبی دەهێنرێن بۆ نێو زانکۆکاندا. کێشەی ئەوەی کە حیزب ئایا کێشەیە یان چارەسەرە لێرە، بە دڵنیاییەوە کێشەیە. هەموو structure و هەیکەلەی زانکۆ و حیزب دایدەنێ لەو وڵاتەی، ئەوە واقعەکە، ئەمە ناتوانین لێ هێڵێ. ئەوانیش ناتوانن بە کاری خۆیان هەستن نوێنەرایەتێکی ڕاستەقینەی فێرخوازانی ناو زانکۆ بکەن، چونکە ئەوان هەموو دەم وا تێگەیشتوونە کە ئەوان لەوێن بۆ ئەوەی نوێنەرایەتی لایەنێکی پەیوەندیدار بە خۆیانەوە بکەن. ئەوە خۆی لە خۆیدا هەڵەکە لێرەیە. کارگێڕی زانکۆ حیزبی یان حیزبی نیە، ئەوە پێویست بە وەڵامی من ناکا. ئەوە واقعە، لێرە چێ دایدەنێ و لەولا چێ دادنێ و لە لایەکی دی چێ دایدەنێ و ئەوانیش بە ڕاستەوخۆبی یان ناڕاستەوخۆبی پاڵپشتی لەو لایەنە دەکەن کە ئەوانی دانایە. ئەوەش ڕێگە خۆشکەر دەبی لەوەی کە ئەوان نەتوانن خزمەتێکی ڕاستەقینەی فێرخوازان بکەن و خزمەتی لایەنێکی پەیوەندیدار بکەن و بە ئەجێندای لایەنێکی پەیوەندیدار بجوڵێن. 5 ساڵ لە زانکۆ خوێندم و قوتابی کۆلێژی ئەندازیاری زانکۆی سەڵاحەدین بووم، ئەمە ناتوانم برێم یادێکی حزبی کرایتەوە بزات حزبی، بەڵام هیچ یادێک بەدەر نەبوو لەوەی کەسانێکی حزبی بێن شریتی کرانەوەی فیستیڤاڵ بی یان ئاهەنگی یەکتر ناسین. زانکۆکانی هەرێمی کوردستان هاوشێوەی تەواوی دامەزراوەکانی دیکە لەلایەن یەکێتی و پارتییەوە کۆنتڕۆڵ کراون و کەسانی حزبی بۆ بەڕێوەبردنیان دادەندرێت، ئەوەش وایکردووە ئاستی زانستی زانکۆکان لە ئاستی چاوەڕوانکراو نەبێت. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.